نازانم ڕێت خوارێ ڕێ پاز نییە نازانم دیڵەمیان جێی پاز نییە نازانم قڵیان ئاقڵی من ساکەتە دەڵم ئاوەزی بیرەتی ئەو تەقەتەقەتە نازانم بۆیە منە وڵاتی بۆکم نەفامم بۆی دوژمنی تۆ بەتاڵی قاپم من نەزان و تۆزانە ڕووخانم هێنە نیم پیاوی جوانانە بنە ماڵم بۆ دانا لێرم لە خۆرانە نازانم نە تۆزانای نازانم نە تۆمانای مانای کۆمەڵێکی بێبین مانای کۆمەڵێکی دڵشین من مانای خۆڵی بێبین ئەوەی ئەستاکەم بیکە وەردا جلی کوردیمی لە خوێن وەردا نازانم بۆیە دایکم تەنیایە بۆیە ماف